کۆسرەت ڕەسوول عەلی هاوخەمی بۆ کۆتی دوایی لیوازەنگی فەقێیاندا دەبڕێت کە ئەمە دەخەکێتی بەڕێزان کەس و کار و خانەوادەی لیوازەنگی فەقێیانی بەداخێکی زۆرەوە هەواڵی کۆتی دوایی پێشمەرگەی قارەمانی ڕۆژانی سەختی خەباتی گەلەکەمان و فەرماندەی چاونەترس لیوازەنگی فەقێیانی بیست لیوازەنگی فەقێیانی لە ژیانی خۆیدا وەک پێشمەرگەیەکی ئازا و قارەمان وەک فەرماندەیەکی چاونەترس خەباتی کردو لە پێناو دۆزی ڕەوای گەلەکەمان ڕۆڵێکی دیار و بەرچاوی جێڕا بەداخەوە بۆ لەدەستدانی بۆ ئەم کۆچە و دەستدانی ئەم تێکۆشەر و قارەمانەی گەلەکەمان پرسە و سەرخۆشی هاوخەمی خۆم ئاراستەی ئێوە و خانەوادە و تێکۆشەرەکەتان دەکەم بیواخوازم ئەمە دوا کۆس و ناخۆشیتان بێت خوای گەورە سەبوری هەموو لایەک بدات و کۆچ کردو جێگای بەهەشتی بەرین بێ کۆسە ڕەسوول عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان کۆسرەت ڕەسوول عەلی پرسەنامەیەک ئاراستەی هەڤاڵ جەبار مستەفا دەکات کە ئەمە دەخەکەیەتی برای بەڕێزم هەڤاڵ جەبار مستەفا بەداخەوە هەواڵی کۆچی دوای داچی بەڕێزتانم بیست دڵگران و خەمباری کردم هاوبەشی خەمتانم بۆ ئەم کۆستە و دەستدانی کە دایکی بەڕێزتان پرسە و سەرخۆشی و هاوخەمی خۆمتان ئاراستە دەکەم هیواخوازم ئەوە دوا کۆس و ناخۆشیتان بێ خوای گەورە سەبوری هەموو لایەک بدات و دایکی کۆچ کردوت جێگای بەهەشتی بەرین بێ کۆسرەت ڕەسوول عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان قوبا تالەبانی پرسەنامەیەک ئاراستەی جەبار مستەفا دەکات کە ئەمە دەخەکەیەتی بەڕێز کاک جەبار مستەفا ڕەسوول سەرۆکی دەستگای گشتی کاروباری مین بە بیستنی هەواڵی کۆچی دوایی خاتوو خەزار بایز ئەوڵای دایکی بەڕێزتان دڵگران و نیگەران بووین بەم بۆ نەخەمناکە و پرسە و سەرخۆشتە ئاراستە دەکەم و خۆم بە هاوبەشی خەمتان دەزانم جێگای خاتوو خەزار بەهەشتی بەرین بێت و خوای گەورە سەبوری و دڵنەوایی بە هەموو لایەک بەخشێت ئینا لیلاه و ئینا ئیلەیهی ڕاجیعون قوبا تالەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران دکتۆر میران ئەندای مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند بۆ بەرژەوەندی هاوڵاتیان و مووچەخۆران لە هەموو لایەک زیاتر لە هەوڵی ڕێککەوتن لەگەڵ بەغدا دەدەین لە دوانێکدا دکتۆر میران عەباس ئەندای مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند بۆ چارەسەری مووچە و بودجەی هەرێمی کوردستان لە هەموو لایەنەکان زیاتر هەوڵی ڕێککەوتن لەگەڵ بەغدا دەدەین ئاماژەی بەوەشکر هەوڵەکانیان بۆ ئەمە بەستە بەردەوامە ئەو لە دوانەی دکتۆر میران لە کاتێکدایە کە بەردەوام هاوسەرۆکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوامی لە هەرێم و بەغدا هەوڵی چارەسەری کێشەکانی نێوان هەرێم و فدرال دەدەن و بۆ ئەمە بەستەش چەندین جار لەگەڵ حکومەتی فدرال و لایەنە سیاسیەکانی عێراق کۆبوونێتەوە هەوڵی چارەسەری ئەو کێشانەیاندا و تاکیدیش لەوە دەکەنەوە کە چارەسەر تەنیا لە بەغدایە سەمیر هەورامی وتەبێژی قوبا تالەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لە دوانێکدا بۆ ڕۆژنامەی سەباحی ئاشکرای کردووە ڕێککەوتنێک کە بۆ دانانی بڕگەیەکی نوێ لە بودجەدا کە دوو پێشنیار لە خۆ دەگرێت و هەرێمیش ڕەزامەند یەکێک لەو دوو پێشنیارە جێبەجێ بکا ئاماژەی بۆ ئەوەش کردوڤدەکەی هەرێم لە چەند ڕۆژی داهاتوودا دەگەڕێنەوە بەغدا بۆ دەستپێکردنەوەی دانوسانەکان و جێبەجێکردنی ڕێککەوتنەکان ئەو ڕێککەوتنەی لە نێوان هەرێم و بەغدا هەیە بۆ ئەوەی بخرێتە بودجەوە یاخود ئەو ڕێککەوتنەی کە هەرێم لەگەڵ هەندێک لە لایەنە سیاسیەکان هەیەتی سەبارەت پشتی هەرێم لە بودجەدا ڕاشی گیان حکومەتی هەرێم ڕازیە بە جێبەجێکردنی ئەو ڕێککەوتنانەی سەبارەت پشتی هەرێم لە بودجەدا کراون وەک نەریتێک سەرقاڵی ئامادەکردنی خواردنە کوردەواریەکانن بۆ ئەوەی لەگەڵ خانەوادەکان و لە بۆنەیەکی گرنگی نەتەوەکەمان و لە دەوری یەکدا ئەم بۆنەیە بەڕێ بکەن هەرچەندا ئەم نەورۆزە لەوانەیە زۆر فەرقی هەبی لەگەڵ نەورۆزەکانی تر بەهۆی گۆڕانی ئەو نەخۆشیە کە ڕوبەڕوومان بۆتەوە هیوادارین هەموو کوردەکان بەسەر ئەم نەخۆشیە زاڵ بین و ئەمڕۆ هاتوونەتە دەرەوە لەگەڵ خانەوادەکەتان چیتان ئامادە کردووە گەر پێم بڵێ وەڵای ئیتر ئەم ڕۆسەی ئەم ڕۆژە ئیتر گۆشت و ترش و برنجە بۆ ئێوارەش خواردنی ترەوە ئیتر تکەیە و ڕۆژی یەکەم هاتنە دەرەوە بەڵام لە شوێنێکی تر بووین ئەمڕۆکەش هاتووینە یاپلاغ و برنج و گۆشت بوو ئەمڕۆکەش تکەمان ئامادەکردیە بەڵێ ژنەکان زیاتر با بڵێن جلی کوردیتان لە بەردایە بەڵام چی جلی کوردی هێمایە چی کوردەواریە سێم ڕۆژی بەهار و جەژنی نەورۆزە بەراورد با دوو ڕۆژەکەی دیکە و بەهۆی ساردی کەشوهەوا و دابارینی باران هاوڵاتیان کەمتر ڕوویان لە سەیرانگاکانی پارێزگای هەولێر کردووە طبعا خۆشترە لە پار بەڵام بەو شێوەش نییە کە وەکو مەسەلەن برێن ئاها ئیدی تاوە هەموو بە ئازادی هاتوین و بە ئەوڕێتی خۆمان حتمما مەسەلەن دەبینی سارد و سرەی تاوە تاوی پێوە دیارە
وهر اونيا لا يا كم روز دوم روز جوابو والله هسه شي خوش ماني الحمد لله قشطه شي خوش بس توزا سارده اريول اريول سارده قشطه سامي وطن كدو كسارده بابا والله حسابك ازي ساقو ما نور كدو بس قلت ما بابي رجعي لو امصال قشطه كمان جينغو ديما ناسروشتكاني كردستان دل رفينن بلان بشك لا قشتياران و سيدان كران بزيهشتني باش ماوي سيدان كان ام جينغا جوانو دل رفينا د شوینن هر بویا حوالاتیان د خوازن او کسانی سردانی سیدانګاکان دکن شوینکان په پاچی بځی بهلن بو او هموان سودی لی ببینن او دیار د براستی یعنی همو سالان او همو کاته چی وشت ورزی گشتیاری یعنی دوباره دپتو براستی یعنی لیره و داله لو کسان دکم کوا لو گشتیاران دکم کوا دردسن لانی کم یعنی او همو پیداوسته دبن لبو بکارینان و خواردن و لبوشتانه یک علاقه زیاد ببن دوای پاجماوکانی خوان تیب کن و اگر لگل خوشان نبن و بلان بین لسر شقامه گشتیکان دابنین نوروز یان سری سالی کردی یچه که لابونه میجو یکانی گلی کردو سالانه کردستانیان لهر شوینک بن امبونه برز را دگرنو نوروزی کردان پیروز دکن سرباز محمد گلی کردستان سیرانگای اسماعیلی هولیر زیگری سروچی ارکان بو اپراسونکان لوزارتی پیشمرگا رای دگانید بم نزیکانه موچه لیواکانی پیشمرگا ددرید اما جباش دکا بلام کاتکی دیاری نکراوا لیوا قارمان کمال زیگری سروچی ارکان بو اپراسونکان لوزارتی پیشمرگا رای گان تا استار روشی دابش کنی سی موچکی لیواکانی پیشمرگا دیاری نکراوا و نگشت لوزارتی پیشمرگا ناو براو اماجه باوش کرد دابش کنی موچه لیواکانی پیشمرگا لکاتی چی نزیک داده بیتو دورنی کاتکی روژی 21 شباتی 2021 وزارت پیشمرگی حکومت هرمی کوسان رای گیان بو ام منگا لیوه هاو بشکانی وزارت پیشمرگی سی موجزا به یکاو ورده گرن راوشکاری دارای مصطفی کازمی سراغ وزیرانی عراق دلد عراق نگشت قناغی حلاوسان و هشت رجی حلاوسان لخانه یکان دایا مظهر محمد صالح لدوان چه روشنوانی دار رای گیان پیش گران کاری کردن لبهای دینار برانبر به دولار حلاوسان لعراق کمک لسفر برستر بوا اما پیوایا خلچی لسن نرخکان رادن دزگلوش حلاوسان پیورکا که اماجی چش دردخاتو همو کالا یک رجی چشی خوی هیا بنامونه کالا هیا لسطا 500 برز بوتو بلان براورد با سوزو میو خوراک رجی چشی زور کما اماجی باش کرد استا هست دکرید دوای گورنی بهای دینار برانبر به دولار بشتوی چی گشتی نرخکان لأسل چی باش دانو حلاوسان لأسل چی قبول کرو دایا رخراوی تندرستی جهانی جاره چتر هوشداری در نایکسانی در بشکنی واکسینی کورونا و برابر رخراوی که دلید نایکسانی در بشکنی واکسینی کورونا لنوان ولاتانی هجار و دولمندی جهان در تعدید بشوی چی در عبرو برانه زیاد دکا ایدروس ادهانوم برابر رخراوی تندرستی جهانی لوتیک در لکوبنوی سالانه انجمنی زبجکای رخراوی که رایگان جهان لبردم حال دیر چی اخلاقی کارسات برده پیوز به در بشکنی نداتواری واکسینی کورونا اماجه باش کرد کار کردن به بنامه یکم زربوخم هر تنها هجارانی جیهان هجارتر نکه بلکو انزامی پیتوانه شده به دوه شلاطانی جیهان و کمپانیکانی برامینه واکسین نشکر داد پرورانتر حال سکاوت بکن دابش کرنی واکسین دا ایدروز ادهانوم راشی گیم بجوری برنامه کوفاکسی تایبت به دابش کرنی واکسین کلینکه لنیوان ولاتانی هجار و دالومان دا تعدید زیادر ده به برنامه کوفاکس در کلیلان رخراوی تندرستی جهانی و در مزروه آماز لی دابین کردنی واکسین با در 120 دانشتوان لنزدیکی 200 دولت و نوچه جهان در لم سال دو برنامه که یرمتی دانی نوتو بلاتی هجار لخود اگریه برای بری رخراوی تندرستی جهانی لبشه چطری و تکانی در رای گیاندوه هنده گولات لچه برچه دن با کتاندی سرزم حالاتی کانی لکاتی در هنده گولاتی تر توانه کرنی واکسین کن نیا باوتی ادهانوم رنگ لکورت موده دا اولاتانه هز به اسودهی بکن بلام و اندر دکوید که به حال داد سونو او اسودهی تاثیر نابید.